سڵاو لە خوشکان و برایان هیوادارم هەمووتان باش بن. ئەم ویدۆیە پێشکەشەکەم بە شێرە ژنانی کورد، هیوادارم ئەو شێرە ژنانە هەر بۆمان بمێنن. بەداخەوە ئێمە کولتورێکی سەقەتمان بوو پێشتریان کورد ئافرەت زعیفە، نەخێر شتی وانە ئافرەت دە بەرابەری پیاویش هێزی زۆرترە و زیرەکترە. بەنمونەشەوە بۆتانێنەوە من پێشتر کە لە پژاکە بووم بەڕاستی کە ئەو کاتە هەمووی ئافرەت بوو لەوێ، ڕاستی بەیانیان زوو هەڵستان ڕاضیان پێداینەوە، چالاکییانە کردیانی لە کاتێکا دووسێشتیانە کرد. ڕاستی هەم مامۆستای بەهێزن، هەم ئەتوانن لە زۆر بواریکایە بەهێز بن. وە لەم ویدۆیەشەوە منەڵێم ژن ژیان ئازادی، بەڕاستی ژن نەبێ نە ژیان تامی هەیە و ژن ئەم دنیای جوان کردووە. جا تکاتان لە یەکەم ڕێزی دایکتان بگرن، خوشک خێزانتان وە کچەکەتان. بەڕاستی من شانازیتان پێوەکەم شێرە ژنانی کورد. لەم ویدۆیشە سپاسی ئەو شیروانانەکەم کە بەڕاستی لەو شەڕانەیە خەباتیان بووە، خی گەورە بیان پارێزێ. و من وە کەسێکی مەسیحی بەڕاستی تکاتان لە یەکەم شێرە ژنانی کورد کتێبی ئەنجیلی پیرۆزیش بخێننەوە. بەڕاستی ئەوەی کە چاوتانەکرێتەوە وەزیرەکە بن. من لەو باوەڕام کە ژنی کوردی دەتوانێت وەک ماری کوری کە ئافرەتێکی پۆڵەندیە کە دوو خەڵاتی نوبێلی وەرگرتووە، شێرە ژنانی کوردی دەتوانن بەڕاستی خەڵاتی نوبێل وەرگرن لە هەر بوارێکا بێت. ئەتوانن ئەو توانایان تایە، من ئەیبینم. جا تکاتان لە یەکەم هیچ کوردێک هیچ ژنێک نەچەوسێنێتەوە. بەڕاستی یەکە هەر کەسێک دڵی ژنێ بشکێنێ بەڕاستی دڵی ئەشکێتەوە. تێگەشتی لە ئینجیلی پیرۆزی ژاهاتووە کە ژن بەڕەکەتە. تێگەشتی جادی ئێمە پێشتری چەندها پێغەمبەری ژنمان هەبووە کە لە هەمان کاتا کە پێغەمبەر بوون حاکمیش بوون و ڕابەرایەتی گەلەکەشیان کردووە. بەڕاستی ژن هێزە و دەقاتی پیاویش هێزی زۆرترە. تێگەشتی بەداخەوە خەڵک ئەوزانێ هێز بەس لە دەستە، هێز لە مێشکی مرۆڤەیە کە ژنان هەردوو لا مێشکیان ئیشەکە، بەڵام پیاو یەک لا مێشکی ئیشەکە. بەڕاستی من شانازیتان پێوەکەم شێرە ژنانی کورد، ئێوە هەموو کاتێ سەرکەوتون. تکاتان لە یەکەم ئەم ویدۆیە شێرکەن با دڵیان خۆش بێ. هیوادارم هەمووتان لە خێر و بەرەکەتدا بن بە ناوی یەشوعی مەسیح. ئەمین.